ئەڵێن کاسکێت وەکو قەستەری دڵ وایە، بزەبت وەکو قەستەری دڵ وایە. ئەمە لە بینی سلندر و کەوەرایە. ئەگەر بێت و ئەم کاسکێتە نەبێ، دڵنیابە 100% ئەو مەکینە ئیش ناکە و بە عەمەلیش نایە. من ناوم مەریوان حەسەن عەبدولڕەحمان عەزیزە، ناسراوم بە مەریوانی حەسەن تەیارە. باوکم بە ڕەحمە بێ ئەم پیشەی بۆ ئێمە بەجێهێشتووە لە 1961 لە ئەسحابەسپی لای ماسی فرۆشەکان. ئێمە ئیشی خەریکی بانس و کلاج و واشەر بووین، بەڵام لە نەوەی یەکە هەوڵەما بیرۆکەی کاسکێت چۆن بدۆزینەوە. ئەوە بوو نزیکەی ساڵێک گەڕام بەدوایە تا کەوتمەوە قەناعەتەی توانیم کاسکێت دروست کەم بەبێ ئەوەی هیچ کەسە شاگردی من، یعنی من شاگردیم کردبێ. واتە بیرۆکە بیرۆی خۆمە دۆزیمە توانێ. ئێستا ئەتوانم هەرچی مەکاینی گەورە بچووک هەر کاسکێتێ بێ 100% بە گرنتی کردوشمەوە. ئەو کاسکێتانەشم هەمووی خۆم دروستم کردووە. ئیتر بەراوردیەکەی لەگەڵ توش بە خواهیشێک بۆ ئەکەم بە دڵی خۆ بێ و هیچ ناعەمرێکیش نەکەی. مەقوبانم وەستایشیان. من هەوڵێکی زۆر زۆرم ماوە وەختی خۆی کە توانیم ئەم کاسکێتە دروست کەم. بە ئاسانی دروست نەکراوە، چەنەها بیرۆکەم تاقی کردووەتەوە لەسەری، توانیمە وەک شەریکە دروستی کەم. چەنەها کاسکێتیشم کردووە، کاسکێتم هێجگازوە بۆ حەچی مۆلیدەیە، سیارەیە، حەچی ئەنواع مەکاین بە ڕۆن و گاز و بەنزین ئیش کا و کاسکێتی تا بێ 100% من بە دڵنیایی بە گرنتی کاسکێتەکەی بۆ ئەکەم. هیچ کەشی کاسکێت نییە با بێت لەم شارەشا بێت پێش من کاسکێتی دروست کردبێ، شتیوانیە و شاگردیشم نەکردووە. بەڵێ دوکانی باوکمان بووە و ئیشەکەمان نزیک بووە لە باوکمانەوە، بەڵام خۆم هەستاوم توانیمە ئەو بیرۆکەی دۆزموانە. لەم شارە کە یەکێک کاسکێتی دەست نەکەوێت هیچ هەرچی بەڕۆن و گاز و بەنزین واتە کاسکێتی تایە، من ئەتوانم بە گرنتی و ئیشەکە دروست کەم. ئێمە پێش مەسەلەی هەر کاسکێت دروست کەم، کاسکێت من هەرچی جۆرە بانسێک من دروست یەکەم. بۆ نمونە ئەمە بانسی مەسعەدەیە، ئەمە بانسی بیری ئیتیوازیە، بیرە گەورەکان، ئەمە کلاجی سیارەی گەورەیە وە کلاجی سیارەی بچووکە، ئەمانە کلاجی ما حتا تەنها بانسی ماتۆر، بانسی هەرچی نوع بانسێ و هەرچی نوع کلاجێ بێ 100% من بە گرنتی ئیشەکەی بۆ ئەکەم و کردوشمە و هیچ جۆرە گلەیەکیش ناهاتێتە.